لسر برودان با پیوندی آبری و بازگانگان هرمی کردستان لگه ولاتانی دیکه ئێستا پێشنیازی که باس لەوە دەکرێت هەرچەند هەرێمی کوردستان خاوەنی سنووری ئاوی نیە، بەڵام دەکرێت بێ بە خاوەنی بەندەر و پۆرتی وشکانی و بێتە بە ناوچەیەکی ترانزیت بۆ هاوردەکردن و هەناردەکردنی کاڵا و شتومەک لە نێوان وڵاتانی دیکەدا. ئەمە بژارێکی زۆر زۆر گرنگە. پێم خۆشە هەروە بە ئاسانی تێنەپەڕین بەسەراوە لە سەری بۆستین لە ستۆدیۆ کەسێکی پرۆفێشنەڵ و ئاگادار لەم بابەتە میوانی هەواڵابوورەکانە محەممەد ئۆنلۆ بەڕێوەبەری گشتی بەندەری لێمەک لە ئەسکەندەرۆنە لە ستۆدیۆیە. بەرەز ئۆنلۆ زۆر بەخێر بێت لە تووشیاوە بۆ هەرێمی کوردستان. ئەمەوێت ئەو پرسیارەت لێ بکەم، تۆکو بەرپرسێک لە یەکێک لە بەندەرە زۆر دیارەکان کە کاڵاوش تومەکی لێ هاوادو هەناردەکرێ، ئەمێ زۆر بە کورتی باسی بەندەری ئەسکەندەرۆنم بۆ بکەی. خەڵک زیاتر چاوی لە بەندەری ترە. ئەم بەندەرە تا چەند توانا و لێهاتووی هەیە لە قەبارە و ئاڵوگۆڕی بازرگانی؟ Öncelikle merhabalar. Peşeci Slav. من بر پرسو برای بری گشتیم ل کارکانی ترانزیت ل بندری اسکندرون. اسکندرون بیگمان دوین خالی دریای ناوراستا که دکویتا نزدیکترین خال اگر بیتولیر ل نقشا سیری بکن بیگمان اما لیمانک آویکا تونلی زاخو من کردوه. ما وکو او کمپانی چند کمپانی اکی دیکه لوی کارین بگمان با تایبت مندی و ازمونی چی سی و شش ساله خو من کار دکین. اگر بیتو او بندره بگمان که استا نزندره زختی رسر نکره، اما که بندره چی هرزانه با نوچکم زیکی شد. امیه بس یوم باب که توانای پێشوازی کردن لە بارهەڵگرە دەریایەکان لەم بەندەرە چەنە؟ مەسەلەن ڕۆژانە مانگانە چەند هەزار تۆن بە ملیۆن تۆن ئەگە باسمان بۆ بکەیت کاڵا و شتومەکی لێوە هاوردە و هەناردەکرێت؟ بەندەری لیماک پۆرت لە ئیسکەندەرۆن ئێستا ملیۆنێک تیوە، واتە ئێستا بتەواوی ئەو بارەی کە دێتە کوردستان دەتوانین بڵێن ئێمە توانای دە هێندەمان هەیە. ئەمە بێگومان زیاتر دەبێ ئەگەر بێت و ئەمڕۆ سەیری بەندەرەکان بکەین. دەبینین لە زیاتر لە توانای بەندەر دەرێکی ئاساییان هەیە، ئەمە توانە و پۆتانسیێلێکی باشە بۆ ناوچەکە، دەتوانێت پێشخستنی باش تۆمار بکات. لەم چەند ڕۆژە کە بازرگانان و پیشەسازان و بزنسمانانی تووشیا و باکووری کوردستان لە هەرێمی کوردستانن، پێشنیازێکی باس لەوە کرێت کە هەرێمی کوردستان دەتوانێت بێ بە خاوەنی بەندەری وشکانی. ئەم قسە تا چەند دروستە؟ تا چەند ئێمە توانین ببین بە ناوچەیەکی ترانزیت بۆ هاوردە و هەناردەکردنی کاڵا و شتومەک لەگەڵ وڵاتانی دیکە ئەکرێت قابیلی جێبەجێکردن ئەم قسەیە؟ بەڵێ، ئەگەر سەیر بکەین دەبینین کوردستان لە ناوچەیەکی ستراتیژیە کە ئێمە لە نێوبرایەتی یەکداین و دراوسین کوردستان لە خاڵەیەکی ستراتیژیە جوگرافیا چارەنووس و قەدەرە. ئەگەر بێت و مرۆڤەکان هەوڵ بدەن دەتوانن ئەم قەدەرە جوانتر بکەن. دەبینین لێرە نزیکترین دەریای ناوەڕاستە کە ئەگەر بە کیلۆمەتر پێوانەی بکەین بە بەراوردە بە کەنداوی عەرەبی دەریای ناوەڕاست نزیکترە بۆ ئێمە بۆ هەرێمی کوردستان بۆ هەولێر لە کەنداوی عەرەبی بەس لەوەیە. بێگومان بێگومان کە سەیر بکەین دەبینین نمونە وەربگرین ئەگەر شەحنێک لە ئەوروپاوە بێت چوار بەندەری سەرەکی یەکێکیان لە بەسڕەیە کە دەبێت بە سوێز دابڕوا کە زۆر ڕێگەکەی دوورە، بێگومان سەختی زۆری تێدا. دووەمیان عەقەبەیە کە دوای ئەوەی سوێز دابڕی ئەویش دوورە. سێمینی مەرسین که ئێستا بەکاردێ ئەو 1025 کیلۆمەترە. چوارەمیان ئیسکەندەرۆنە کە زیاتر لە 900 کیلۆمەترە. دەبینین کە نزیکترە
او باره لأوروپا و ده بو اوی بگات بغدا ایو ده توان ببنا نوبند ترانزیتی او باره بکن اما لکاتک ده که اگر بنیادی کارک بکن و شوازی کوگای و ناردن و امانا بشوکی سیستماتیک بکن ایو ده توانن امکار بکن لسر حولی روا لا اسکندرون ور بگرن و بنیرن بو بغدا به همان شیوا او بنمای که با بحث کردنی بازرگانی ایوا اما پیشتر نمونه ایوا من هبو و ایستا آمادن با کاره چیوا اوکی ایستا زنی من که بندر اسکندرانه هی که نزدیکترینه با عنوان 929 کیلومتر به جیوازی چند کیلومتر اگر بندر این قصر را جیوازی هی وقت تو بحثی شده وکر که هرمی کورسان بسید با بازرگانی اروپا ایستا اما لهرمی کورسان چیپ کین بایی بین بخوانی وکو دیسنیشن وکو شوینک بوی کالاوش تو مخیلی و هاوردو هنر دب کرده لیسته ها پیش هم بچه جوره که لینفراسترکچر لجرخانی عبوری و لینی لوجستی لیره چه رولشی هی؟ اوید بله کسیری نوچکه دکین پیوسته پیوندی به هز بکن لگل نزکترین خالی دریایی که اسکندرانه بازرگانکانی ایره پیوسته اما بایان باس بکره و لگل حکومتیش لپیوندی دابن بارکانیان آماده کردن و کوگا کردن دنو مارکتینگ کهی همو با توابی بکره و بنیرده تا بغدا اما دکره ریکاری چی بنمادار و ستاندردی با دروز بکره بانمونه من که هاتم با هولیر بطایبتی زور سرسام بوم بخلک کهی گنزکانی خویان خویان پیدگینن دبینین که جرخانه چی به هیس هی لیره بله دکره اما لیره پیش بچونی با بکره و لم توارسی ویش دا ایما وکو بندری اسکندران آماده این با پیش خستن ام نواندو محمد عمده برابری گشتی لبندر لیمک لسکندرون سپاس با سرنجو زنیارکان بجاری کرند لحوالا بوریکان تشکر دست